من و سوی بەختی کووردا و لە تەزیینی ڕۆحی کووردا نەورۆستان ڕاچڵەکێنەر و نەورۆستان ئاگرین خەڵکی کوردستان لەو ڕۆژی ساڵی تازە گەیشتنە خزمەتتان لەبەرەوەی هەم باسێکمان لەگەڵتانە هەبێت و هەم وعد و پەیمانێک لەگەڵتانە تازەکەینەوە. ئێمە دوای ئەم هەموو مەئاساتەی کە بەسەر ملەتەکەمان هاتکە و بەسەر نیشتمان و بەسەری ڕۆح ئینسانە کووردا هاتگە، مناسبە کە لە تازەبوونەوەی ڕۆحە تەبیعەت و لە هاتنی بەهار و لە تەواوبوونی سەرما و سۆڵی زستانە ئێمەیش بیرێک کەینەوە لە داهاتووی خۆمان و لە وەزعی ئیمڕۆژی خۆمان و تا بتوانین بەڵکم کارێک حولێک تەقەلایەک بین و تا ئیستەیەکانمان لەبین بووین و هیوای ئاسۆیەکی گەشتر و ڕوونترمان بوێت. سەرەتا ئەمە گزارشی بکەین لە وەزع خۆمان و گزارشێک بکەین لە خەڵک و کوردستان و هەندێک قسە و باس و لە خزمەت تا مرەخەس بووین. ئەوەڵ ئێژێ ڕەنگە ڕوخسار خەوەر ئەدا لە حاڵی دەروون. من ئەرستان کەم ئێمەی کورد زۆربەی زۆرمان لە حوزەی دەسەڵاتی نەرم و دۆڕیاگین و لە حوزەی دەسەڵاتی سەخت و لە حوزەی پۆستاڵ و پوتین و چەک و ئەسلحەوە نەوگە میلەتی کورد شکیاگە، بەڵکو ئێمە لە ناو وجودمانە، لە ناو فکرمانە، لە ناو دەروونمانە توانی گیانە داگیرمان کەن و شکستمان پێبێنن. هەر بۆیە تۆ ئەوێنی هەر کەسێک کە گەرە کێسی کارێکی جددی لە کوردستانە بکات و کارێکی بنەڕەتی بکات دەقیقن لەو زاویەوە بۆی ئەڕۆنە ناو. ئێمە وەکو ڕۆڵەکانی ئەم میلەتە، وەکو ئەوەی کە نامانەوێ هاوسەرکەم بین لەم دنیا و نامانەوێنەوەی داهاتووی کورد، ئەو مەئاساتەی کە بەسەر ئێمە هات بەسەر ئەوانە بێت، قاچمان خستووەتە مەیدان و گەرەکمانە هەر ڕۆژ ڕۆژ لە دوای ڕۆژ باشتر خەبات بکەین و بتوانین بە گشت تاریکیا بڕۆین و بە گشت دژمنە خەنجەر بەدەستەکانی نێو تاریکیا بڕۆین و ناو تاریکی ئەقڵا و ناو تاریکی وجودی ئینسانە کووردا بڕۆین و تا بتوانین ئیجماعێک دروستکەین و تا بتوانین خەڵکە کورد بەو نقطەیە بگەێنین کە پێی ئەڵێن نقطەی قیام و ڕاپەڕینی سەر تاسەری خەڵکی کوردستان بەرامبەر بە داگیرکەرانە کورد. هەر لێرە من ئاماژەی بکەم ئەوەش ئەوەیە کە ڕۆڵەکانە ئێوە کوڕەکان و ڕۆڵی ئینقلابیەکان لحظەیە ساتێ چرکە ساتێک ئارامیان نییە، ئۆخرە ناگرن و خەریکن بیر ئەکەنەوە، خەریکن لە حوزەهای جۆرا و جۆرا بەر بە داگیرکەر بگرن. ئێمە تابەیانی دوێنێ شەو جەلەساتمان بووگە و گفتوگومان بووگە و گەرەکم و پێتان بێژم هەر کەسێک لە ڕێگەی خۆی و بەقەدەر تەشخیص و توانی لە حوزەی مبارزاتەوە خەریکە هەنگاو دانێت و بابزانن بتەوترین نەوە مبارزە بۆ ملەتە کورد ئەمەسە کە تۆ بتوانیت لە حوزەی دەسەڵات نەرمە ئەو جۆرەی کە داگیرکەر گەرەکێسی دەروونە تۆ شکڵ بدات لە بەرامبەریا بوەستیتەوە. ئێوە هەمووتان ئەزانن کە دەسەڵات بریتیە لەوەی کە تۆ بتوانی ئیرادەی خۆت بەسەر ئەوی ترا بسەپێنیت و ئەمە سێ ڕێگای هەیە، یا تۆ لە ڕێگەی دەسەڵاتی سەختەوە ڕۆیت کە بریتیە لە توندوتیژی، بریتیە لە ئەسلحە، بریتیە لەوەی کە تۆ تفەنگە بنیت بەسەر ناوچاوانی کەسێکەوە واداری بکەی کە ئیرادەکەی تۆ جێبەجێ بکات. بەشێکی بە قەڵی ئینگلیسیەکان پێ دەڵێن سەمی هارت پاوەر، دەسەڵاتی نیوە سەختە، یعنی بە تەتمیعکردن و بە پاداش و بە جەزا تۆ وادارەکەن کە ئیرادەی تەرەفی مقابڵ قبول کەی، یعنی یا پوڵێکت پێدەن یان وعدێکت پێدەن یان ڕانتێکت پێدەن. بەڵام بەشی سێومی کە ئامەگیرتر و بێهەزینەترە و تەقریبەن هەموو کەسانێک لە حوزەی دەسەڵاتە کارەکەن و هەموو حکامی دنیا گەرەکیانە لەم ڕێگەوە بێنناوە کە حوزەی دەسەڵاتی نەرمە و ئەوەیە کە تۆ باوەڕت بەوە بێت و ئەو نەتیجەیە بدەی بەدەسەوە کە ئەو کەسەی کە حاکمە بەسەر تا ئەیهەوێت بێ ئەوەی هیچ هەزینێک بکات و ئەمە لە دەرونی تۆە. ئیتتەفاقەکەوێ نمونە وەکو ئەوەی کە ئێمە هەمووی کورد باوەڕمان لەمەسە کە جمهوری ئیسلامی و دەسەڵاتی داگیرکەری ئێرانی دەسەڵاتێکی زۆر قودرەتمەندە، زۆر شەیتانیە و کەس چاری ناکات. ئەمە دەنگەوەی خۆیەتی، یا ئەوەی کە کورد میلەتێکی خائینە
ئەمە حوزەی دەسەڵاتە نەرمە، ئەوەی کە ئێمەی کورد بە هیچ کوێ ناگەین، ئەمانە هەمووی حوزەی دەسەڵاتە نەرمە کە تۆ هەر لە پێشەوە تەسلیم بووی، تۆ هەر لە پێشەوە هەران چێکە داگیر کەرگەرەکی و گەلە مقاومەت و لە ئیستادیە لە وجودی توا بوێت، تۆ خۆت داکتە بەدەسەوە و بۆیە تۆ دەبینیت لە ناو دڵە و بارزات تا مەسئلەیەکی جددی نایەتە دەرەوە. ببوورن، من جەدیدەن فەیسبووکەکەم تۆزی ئیرادی پایەکردەوە، لایفەکانم خراپە بێت، هیوادارم بەردەوام بم و دەنگم هەبێت لە خزمەتتاندا. بۆیە بچەوترین کارێکی ئێمە ئەتوانین بیکەین لەم حوزە مواجهبوون و ڕوبەڕووبوون لەگەڵ ئەقڵیەتە داگیرکەرەکە لە دەرونی ئێمە خۆمانی تەسلیم کردگە و ئێمە دەست بە سیاگ بێ ئەوەی داگیرکرد هیچ هەزینەیەک بکات سیاسەتەکانە ئەوی بۆ جێبەجێیەکەین. بۆیە ئێمە بتەو و چڕووپڕ لەم حوزە هاتکینە مەیدانەوە وە گەرەکمانە ئەوەی کە پێمان وت دینە کاوەڕ لە کوردی شێری دڕندەی شێری مەغرور و سوڵتانی جەنگەڵ بیسێنینەوە و لە شێری شەوە خوەردەری بێنین و بڕۆینەوە سەر نەدیتی ئابە و ئەژدادمان و بزانین چۆن ئەتوانین کار بکەین. بۆیە مهمترین و باشترین نەو ئەخەبات ئەم خەباتەسە کە ئێبە لە ئەوەڵین دەقیقە و لە ئەوەڵین پلەوە دەستمان بۆ برگە لەبەرەوەی بتوانین ئیجماعێکی تەواو لە خەڵکە کوردستان بەرامبەر بە داگیرکەر بکەین. تۆجۆ بکەن باوەڕی ئێمە ئەمەسە وشەی داگیرکەر بە مەعنا کولیەکەی و بە مەفهومە تۆخەکەیەوە لەناو دڵ هەموو ئینسانێکی کووردا مەعنایی نییە. بەڕاستی ئەگەر مەعنایی بواە هەڵسو و کەوتی ئێمە بەرامبەر بە داگیرکەر هەڵسو و کەوت بەرامبەر بە داگیرکەر ئەبوو. هەر بۆیە ئێمە ئێشە کار بکەین و ئێمە ئێشە لەم حوزا بڕۆینە بەرەو و تا بتوانین ئەمە بسەپێنی لەناو دڵ خەڵکە. هەروەک وتمان نەورۆزە ئاگرین، ئێمە سەرەتا ئاگر نەورۆز دەبێت لە دڵە ئینسانە کووردا بکەین و لە عقڵ ئینسانە کووردا بکەین و ئاگر مقاومەتکردن و ئاگر مبارزەکردن، ئاگر نەوتن بە داگیرکەرە ڕۆح و وجود و خاک و نیشتمانە ئینسانە کورد و مێژووی ئینسانە کورد. هەر بۆیە من ئەرستان کەم کە تەمامی ئەوانەی کە گەرەکیانە بینە مەیدان و دۆستان، ڕەفیقان، هاوبیران، هاوسۆزان، خەڵکە مبارز، خەڵکە قارەمان، خەڵکە شۆڕشگێر، تێن کە دەنگەکانە ئێوە، کە ڕۆڵەکانە ئێوە لەم حوزا کارەکانیان بێئەسەرکەن، ئەرستان کەم کە مبارزەی سیاسی ئەڵبەتە بەشێکیشی کاری مسەلحان ئێ، ئەڵبەتە بەشێکیشی کاری پارتیزانی و بەشێکیشی کاری زەربە لێدانەدا لە عەناسور داگیر کرد، بەڵام بەشە ئەسلیەکەی، بەشە ئەسلیەکەی و بەشە زەربە وەشێنەکەی ئەم بەشەسە ئێمە دەسی بۆ ئەوین و ئەوەی کە تۆ بڕێکی زۆر لە خەبات و لە ساعتها و لە کات ڕۆژانەی خۆت اختصاص بدەیت بەوەی کە بیر بکەیت و چۆن لەگەڵ ئەم داگیرکەرا ڕووبەڕوو بیت و چۆن متۆدی جۆراوجۆر و ڕەوشی جۆراوجۆر بدۆزیتەوە تا بتوانی خەڵکە خۆت ئاگاه کەیتۆ کە نەخەڵەتێن بەدەست ئەم داگیرکەرانە و نەبن بە داردەستیان و ئەم دەسەڵاتی ئەوانە بەسەر خۆمانە هەردووبارە بەرهەم نهێننەوە و بەرهەمی نهێننەوە. ئەمە مەسئلەی ئەوەڵە و هیوادارم ئێوە بزانن و ڕفیقەکانیش بزانن کەم کاری کە ئێمە یکەین کارێکی زۆر پیرۆزە، دار کارێکی زۆر شۆڕشی ڕانەیە و سەمەراتیشی دەرئەکەوێ لە ئایەندا لە پێش چاوە خەڵکە کووردا. ئەمما بابێنەوە سەر ئەوەی کە ئێمە لە ناو حوزەی کارە مبارزاتی و حوزەی کارە سیاسی تەعاریفێکی دروستمان نییە، زۆر زیهنمان جەڵەژیاگە، تەشخیسە دوژمن نادەین، تەشخیسە دەستەنهێنیەکانت دوژمن نادەین، بۆیە خەسار و خوسرانمان بەسەرۆتێ، بۆیە لە تەمە زەربە ئەدەین لە خۆمان و بۆیە لە کاروانە خەباتە تووشی مشکل ئەبین. من سێ چوار نمونە بێرمەوە بۆ دۆستان لەبەرەوەی باشتر لە یەکتری حاڵی بین و تەحلیلێک لە فەزاکە بکەین و بڕۆین بە شوێن کارەکانمانەوە. ئێمە لە مەسئلەی ماجەرای ئەفرینا دیسانەوە گەرەک مشتی ئەرزە دۆستان بکەم، ئەگەر وە بیرتان بێتەوە نەقشە داعش لە منتەقا کە ئێوە ئەزانن سربە چ جەریانێک بوو، کێ تەتمیعە کرد، کێ گەورەیە کرد، ئەمە بوو کە بتوانێت بافتە دموکرافی و جوغرافیایی جەمعیەتی منتەقەکە بگۆڕێت. ئەو بوو وەکو گەردەلوولێک کەوتە گیانە شارە سنی نشینەکانە سووریە و عێراق و جەمعیەتە عەرەبە سنی کۆچدا و جەمعیەتە عەرەبە جەمعیەتە کورد و سنی کۆچدا و لە بینی بردن و مەشروعیەتێکی دا بە نیروهای جۆراوجۆر کە بینە مەیدانەوە و شارە سنی نشینەکانی تەخریب کرد و یەک فیشەکی بەرامبەر بە شیعە نەتەقاند و بگرە لە هەرکوویەکیش کە پێویستیان بێت سەر هەڵەداتەوە ئەوە خەریکە لە ئەفغانستانیشە بەکاری ئەهێنن.
لبروي دقيقا هوان سيناريو كبا العراق وبسوريا كل داعش بافغانستانش بكن اگر وبيرتان بيتوا لمسألة بشيء كردنا مناطق كردستان ولمسألة بكار بردنا PKK كي امن ناو من نامانا هزي كي خفروشي وكو تراكتور كرايي وكو كومباين كرايين هزي كي تفن بدسن وهر كسي كمي لي بيوت بكريان اجريتو بكاريان اباتو امانه دروس بزوان كردي قصا كانوا دروس ادعاء كان كلام اللي كردن بلام امانه سكتن جريانا فرقا ولا امنيات كما نفع شي سياسي وهر كسي لولا وبيت بيحج برنسيبي اخوانا لين اختياري توجب كان لما جرى كوبانيا قد قتن كرد ببهاني داعش وببهاني حملي داعش كوباني تخت كريا جمعيه كرد كوباني كرد سني كوباني در كريا وإستا برون حال وضع كوباني تماشا كان كلجيا جمعيه الشيعه وعلويه انها وردقا اما اتفاقك امدح فكوت بو عفرين امسا بهاندان بدس تركيا بو خاطر ورود تركيا بخاك عفرين بو توجهتان كرد كشارع عفرين يعني تشول كرد اگر وبيلتان بين موا محور مقاومت يعني ميليشيا الشيعة كان الجمهوري الإسلامي وابست بالجمهوري الإسلامي أمانيكا لجير فرمان أمريكان روين بوكو مكة برادران يبدا بيدا وإما وتمان اگر الجمهوري الإسلامي بيزانيا يا أمش كستي وعلى شوينا أم برادران محور مقاومتين نأهنارد وأمكارين دكرت بلام توجب كان مقاومتنا كردن لعفرين وبجهشتنا عفرين وهاتنا دروا وتخدي كردن شارع عفرين ودانا ودسي بدس ارتش حر وبدس سباي تركيا واو حليك تركيتي كوتو باطلاقك كرا قرار تركيتي بكبي ام هدفيتي ابو كمنيست بيتانيجم توجب كان بربر بشار اسد خليك لما جامع بين مللي دواك على تركيا كخاك عفرين جيبليت بعنوان هيزي كيدركي بعنوان التجاوز قالك يا سي فشار بتركيا بيلي تركيا جيبل وطبيعه تركيا يا مجبوره جيبليت يا مجبوره جيبليت يا اوك بوستي تو تاخرين لحظه ايت الام جارب مشروعيتك جهانيه وبها بقتناميك وكبر عليه يا كان بتمام قدر السباي تركيا بن بس اجت تركيا بيت جيبليت اما سكني لو هاي ارتش حر لوي امنيتو ارتش حر باك نوي فرا اسانا بو برادران ميليشيا اگر توجب كان هاني ميليشيا كان بو اوي فقط سلفن بو خاطري اما بو كبيجن افرين بشي كان خاكت سوريا اگر كردستان نيا بس اما حاكميته ملي سوريا ها بسرو وقتي هاواري انا كدان واحد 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 شعب السوري واحد وآلاي سوريا سوريا عربيا بربر ذكر دوو چن عنصري كو چن ماشيني كلي ميليشيا هاي شي اي مختلف روش تناوي خاكي عفرين دقيقا بو اما بوك استا بشار اسد دولت سوريا اما جبوب كات كما خاكي سوريا يا ودبي ارتش داجل كلي تركيا بروات دروا خب اتفاقي ككوت اما بو هزينيك دريال سرد سكورت لسر مردمه منطقه عفرين مالك اللي كاول بو ماليا لدس دابا دس تركيا وبدس امانوا لجيغو لزيد خويان هلكنيان وروين وقت الامانه نا قريناها بلهم كي قريتوها حتما جمعيه الشيعه قريتوها بعفرين حتما جمعيه علوي قريتوها بعفرين برون بخوين المقالاتك كدوله السوريه بهاوكاري ايران وبهاوكاري PKK شون خليكه وداعش شون خليكه بافت جمعيه منطقه قريتو يكدسيه كاتويكا بالشيعه وبعلوي علوي وشيعه بس اتفاقي كأكوية أمسا ببهاني تركيا عفرينيان شغل كرد وإيتر عفرين نابي توخاك كردستان وعفرين إيتر كرد السني بخوي ونابي نيت وأواني كهاتنا درو يا إشي رغي أوروبا بقنا برو يا دبيل كمبا آوارا كاني ولاتاني تروا سردر بيرن يان دبيل شارة مختلفة كاني سوريا وتقسيم بنو حلب بنوا دقيقا همان داستاني بشيعة كردنا كردو سنية لكركوكا كيستخري كنت تتميعي أنا كان كبيان كان بشيعة توجوب كان رفيقة كان ما جراي بيدا وما جراي باكاكا لسوريا تواونا بيت بلكو بيوسن بديار السيناريو بعدي كحتى دولة بشار أسد أمدح فبلامارة أوان بات كمنطقي قامشلو منطقي جزيرو أواني شبجي بيلن وبنبهانيه كإما كرد بوينو إما بشار أسد بلا ماري داينو ومقاومات من كردو ومقاومات من بينك ليا مرد ما قامشلوش مجبور من قامشلو بجيبيرو جزيرة بجيبيرو برونو أيوش تخلي بيوتو أمجار سر ريجي كتري جمعيتي تيبرجين آقا دار بن إما إمروبيتان منوت
بيتان منوت ام جريانا كايما لروجي اولو للحزي اولو تحليل كي ساختاري من لما هي تيكرت ووتمان ام جريانا خريك لنا وبردن كردو دار داغي كران كردستانا دقيقا سيناريو كان حلو جور اواتا بيشو كتا استئنا اشاره من بيكردو وايما اما جمان بيكرت برون يخيان تي بغرن دوستانو عزيزاني كهوسوزيان تكا كانوا بيتان وايا دورانتان دوستانو هاوسوزاني كبيتان وايا امانه كردن ومشكست كردبو برون يخيان تي بغرن بيجن هدف اي ولا تحريك تركيا تشبو بيجن هدف ايه ولوي كنتان تواني مقاومة بكنو حفتاو دو ساعات لشارع افرينا دوامتان نها وردو شارتان ساقو سالمو ببريك امكاناتو فولو وسائل مال مردمو اوانا برجيهش لبلوي تالاني كن واتالاني كن خلقك ايترنيتو واتالاني كن خلقك ايترنتوانيت بقريتو ايه وبوتشي امقاومتتان نكردو بدرو بدرو بفشفش كردن ايه وما على كرتان كاول كردو سعيتان كرد ما بكن بشر كرت لتواو ميديا كان الجهانا بجيوي ناوي فرقه ود الصلاة وسكت ايه وبون ناو كرديان ابرد بو بو ايه وحاضر بون افرين بساخو سليمي تسليم كان يعني ما على كان دس نخوا شارة كان دس نخوا كوچا كان دس نخونو سالم سالم ايه ناو شارة افرين بين درو خلقه كبا فلا فلب كان الدرو تنانت خلق كانت واني اسباوي مال واسباوي دوكان كانيو وسائل كي خوي دركات كبت واني اگر اواريش بو توزي بجي ويجياني في بيتو ايو نتاتيش تو اتفاق بكوي بلام مرو بشارة سد بفلا فلا مجامعي بينو ملدي دواكا كارتشو تركيا دبي برواتا دلو ويو قرار بو لقورين جغرافياي كردستانا حاو كارا داقي كرانو كردستان بنو جمعية كرد سنية منطقة بو أرباب شيعتان تخليه كان كوچي بان لبيني بوان نابودي كان بياندن بكوشتا وشعر بدرو مملكة بدرو ولات بدريان كان وأما بابزانن لمرحلي بعديا اگر سپاي بشار اسد پلامارتان بدات وإيه وشركي سوري تكاب كانو سوري يعني نمايشي يعني تأتري تكاب كانو لم وستيشه دو 3000 نفر لخلق كردستان وكري كردستان وكنشكي كردستان بانه كشت اما باوري بيناكين حتما باوري بيناكين وحتما ازاني رسالتي ايوا اوسا انبلا بصر قامش لو شابيرا حتما رسالتي ايوا امسا انبلا بشوين بسر مناطق تل كردستان السورية بيرن وكلن كرد لسوريا نابود كان ونابود تان كردو لآخر شايشن شورشي كردي وايا وچارمان نكردو مقاومة مان كردو كاول مان كردو ريبيكاري البم راحت يا وحت منيشن لنا وكردا انسان هاي كي حقن داري طرف دار ايو انسان هاي كي سرسپردي تا دندن احمقي طرف دار ايو كحتمن فيكتان بولي دنو دس السلطان بو چرخين نو لپش سرتانو گردو توزی ریگتان پاک کنو حتمنو کارتان بو کن بلام خلق کردستان آگا دار بن بزانن ایما ماهیت ام جریانه ماهیت ام سکتا ام فاحشی سیاسیه ام تراکتر کرایییه ام کمباین کرایییه ایمان بو ایو ووت و بو ایو ووت من هر انسانی جاهل و نادن نبی لکردستانه ناکویت ناو بازیه مشتك بكري قلاء ومزدود سياسي مشتك فاحشي سياسي كغرك يانا حقنا كان خوي وغدا كان خوي چون زوانا كردي قساكات بناو ملتو كردو بأيما بيفروشتو ايميش بوين بچلكو چيوي آگري او آگر بكين و آگري بودروس بكين اواني قنديل وفرمن بران قنديل بزانن خلق كردستان و افكار عمومي كردستان بشيكي زوري ايو اناسيت رسالت ای و آناست برنامه ای و آناست چیق چیق و قیچ قیشتن رجب جیگ نوات و مطمئن بن همشهر مساری تاریخن و مطمئن بن روزگ هر آونی روانی ختنه اگر آگا دار بن ی ختن پیگرن و اگر آگا دار بن و چاوب کن و قضايا بروینن ام دنگان بشنون و ام تحلیلان بشنون حتما ی ختن پیگرن و حتما لود صلات اتن خن و باشترك كرد سوريا بروه على خوي ببرسيت بو چي تبديل بوغا بكرستي شهوات قنديل نشينا كان و بكري قيراوانا دولة ايرانيو
ئاڵەتە دەستانە ئەمریکا و بریتانیا. ئەمە مەسئلەی ئەووەڵ بوو سەبارەت بە ئەفرین و هیوادارم خەڵکە کورت فێر بێت. ئەم داحفە ئەگەر گەرەکێکی نگاهەکی دروستی بێت و دروست قەزایای سیاسی و مبارزاتە سیاسی ملەتە کورت بخوێنێتەوە، ئاقڵانە ژیرانە دروست بڕواتە مەیدان و هەواسی بوێت مەوزعێکی سیاسی کە ئەیگرێت خەریکە ئێعتبار بە کێ ئەدات، خەریکە کێ گەورە ئەکات، خەریکە ناو بە کێ ئەدات. بابزانن تاریکترین هێز ئمڕۆ لە ناوچەکە هێزە پێکاکاس. نەخەڵەتێن بە ڕووسەری ئەسەر نەکردنیان، نەخەڵەتێن بە نوێژ نەکردنیان کە ساڵح مسلم نوێژکردنیشی بڵاو کردەوە. نا پێتان وانەبێت، پێتان وانەبێت ئێوە زۆر زۆر حاڵیتانە و ئەمانە زۆر باش بوون. بڕۆن ماهیەت و جەوهەر و ڕەفتار و ئەمەڵ و کردار و مانیفێستیان بخوێننەوە. بڕۆن شوێندەسەکانیان تاقیب بکەنەوە تا بزانن لەگەڵ تاریکترین هێزەکانە منتەقا داردەست و مزدوورە ئەوانن و ڕەساڵەتیان نابودی ملەتە کورد و ڕۆحە کورد و ئارزووی کورد و ئینسانە کوردە. و ئەگەر ئێمە ئاگادار نەبین، تەنها دەلیلی کە تا بە ئەمڕۆژ حاڵمان بێجگە لە شکست و داپرۆسان و ماڵوێرانی و دەربەدەری، ئەگەر نەسیبێکی تر نەبووگە دەلیلیەوەسە ئێمە حاڵمان باش نییە. ئێمە ناتوانین قەزایا بخوێنینەوە، ئێمە دروست مەوزوعەکان ناخوێنینەوە. ئێمە فەورەن گەرەکمانە ژەستێک بگرین و خۆمان مەزڵوم نشان بین و یەهودی بازی دەربێرین و شیعە بازی دەربێرین. هەواستان بوێت ئێمە زەمانی ئەتوانین سەر بکەوین کە زەعفەکانە خۆمان بناسین. ئێمە زەمانێک ئەتوانین سەر بکەوین کە بزانین دوژمن لە کوێوە گەرەکێسی ورودمان تێبکات. وەختێ زەعفەکانی خۆمانمان ناسی، دوژمن ناتوانێت بە کەڵک وەرگرتن لە زەعفەکانمان بێتە مەیدانەوە بۆمان و سوارمان بووات بێت و بەکارمان بوات. پس دیسانەوە تکراری یەکەمەوە لەبەرەوەی بۆتان جێبکەوێت. جەمعیەتە ئەفرین تەواو، کورد لە ئەفرینە تەواو، وەلەمەوە بەبعد ئەفرین شارێکی عەرەبی شیعەیە. ئەوە بابزانن بۆ مابەقی کوردستانە سوورییەش ئەم دەحفە بە بەهانەی جۆراوجۆر، دەحفێ بە داعش، دەحفێ بە ئەرتەشە تورکیا، و ئەم دەحفە حتمەن بە ئەرتەشە ئەسەد چۆری ئەکەن لە جەمعیەتە کورد و سوورییە، و جەمعیەتە کورد و سوورییە هەل ئەبێت و ئەتوێتەوە و لەبین ئەچێت لە تاریخە بەدەستە هێزە پێکاکا و بەدەستە بەرادەرانە پێکاکا. و ئێوە ئەمە فراموش مەکەن. خەڵکە کوردستان، ئەوانەی کە ئمڕۆ ئێوە شاهیدن، گەرەکیانە بە نەریتە خۆمان، بە تاریخ و بە مێژووی خۆمان، بە زوانە کوردی، بە ئینسانی کورد، کورد لەبین بووەن بزانن. ئەوانەی کە ئمڕۆ سیستەماتیک لە دەستگاهای ئەمنیەتی جمهوری ئیسلامیەوە، دەستگاهای تەبلیغاتە فەرهەنگی جمهوری ئیسلامیەوە خەریکن، تەواو مەفاهیمە ملەتە کورد فاسد ئەکەن، لەبرامبەریانە بوێسن مقاومەت بکەن. ئەمانەی کە گەرەکیانە ئەفرین بازی دەربێرن لە کوردستانە ئێرانە، ئەمانەی کە گەرەکیانە حاڵە کوردە ئێران خاست نیشان بدەن و کوردە ئێران بکەن بە دوژمنە ئەردۆغان و کاریان بە جمهوری ئیسلامی نەبێت، ئەمانەی کە هاتکن نەورۆزێکە لە کوردستانە نەورۆزە ئاگرە و نەورۆزە ئاگرینە و نەورۆزە قیامە تەبدیلی بکەن بە ئیڤنت و بە کارنەڤاڵ و بە عەرزەی کنیشک و کوڕ لەم ڕۆژاوە مەفهوم و مەعنای مقاومەت و نەورۆز و ئەم بۆنە هەزاران ساڵەیە لەبەیت بوون. بازیەکان یەکجار چەپەڵن، کوردستان یەکجار ئالوودەیە، و ئێمە دەبێ ئاگادار بین، زیاتر لە جاران ئاگادار بین. زۆر باش قەزایا بخوێنینەوە، تەوەجۆ بکەن خەڵکە کوردستان، با بزانن خەڵکە کوردستان. کورد زەمانێک ئەمێنێتەوە لەم تاریخە کە بتوانێت جەوهەرە وجودی خۆی، ڕۆحە کوردی خۆی بدۆزێتەوە، کە بتوانێت لەسەر ئەژنۆکانی خۆی بۆستێ. و ئێمە باوەڕمان بەمەسە کە جریانی شۆڕشێکی کوردی کە ئەیخەینە ڕێ پێویست ناکات لە هیچ بەشێکی کوردستانە لەژێر چمکە داگیرکەرێکی کوردستان بین. پێویست ناکات لە دەرگای هیچ وڵاتێک بین و خۆمانی پێ بفرۆشین و ببین بە کەرەستەی کەسێک لەبەرەوەی ئیمکانات بەدەستپێرین. ئیمکاناتی کۆمەلگای کوردستان و ملەتە کورد ئەوەدە کافی هەست
که رول شورش گیرکانی بتوانن به امکانات کوملگای کردستان لبران برداگیر کراب وستن. خلق کردستان شیوی مبارزه جدی لبران برداگیر کرا امسا یک تمام مردم کردستان بم قناعت بگات که کردستان داگیر کراوا. تواهو مردم کردستان بزانید عرب عراقی، ایرانی، فارس، عرب سوری و ترکیه امانه داگیر کرا خاک کردستانن و لگل داگیر کرا رفتار داگیر کرا نبکات. یعنیت تو وکو متجاوزیگ بنواری پیا، وکو متجاوزیگ لگل یا حلسو کود کی، وکو متجاوزیگ برخوردی تکاب کی، وکو متجاوزیگ روب روبی توتکیا. او جار ایم پیویست من بر روش قدیمیو بشاخو بداخو بپیشمرگو با اردوگا نابید. او جار هر مالکی کرد لهر لادیکا لهر شارک کردستانا مقری پیشمرگ کانا. او جار هر خیابانی که کردستان جبهی شرا و او جار هر تاکی که کرد هیزه نیروه قدرت لبران برداگیر کرا. اما سا شورش اصلیه که ایما الزام نکات بروین ببین به داردست و مزدور هیچ داگیر کرا که کردستان و پاسایوی ببیرین و بیجین مجبورین ببین به داگیر کرا ببین به هاوکارو به نوکرو به مزدور سپاهی قدس. نه ایما که چون کار سیاسی من نکرد، چون کار مبارزاتی من نکرد، چون مردم کردستان من آگاه نکرد و بلان بر بداگیر کرد و قناعتی بوا بیوید که کردستان داگیر کرد یاگه بای کرکوک دروس بید، بای خلق پیوای فرعاد دی بروی تو لبغا کار کی، بای پیوای لکردستانی ایران داگیر نکرد یاگه، بای پیوای دجمن کرد فقط دبی اردوغان بید، نبشار و اسد، نا علی خامنه ای، نا دولت ایرانی، نا اپوزوسیون، نا حمرزای پهلوی، نا عبادی، نا صدام حسین، نا. اما نا اوانه بون که ایمان با انحراف برد. اما اقلم فاسد کرده. اما اقل داگیر کراو کرده که خریک اواخبات ملت کرد نابوده کاتو. خلق کردستان لم روژی سالی تازه، لم نوروزه مجدتن پیادین که جیلی تازه لملت کرد حلساگسو، رولی تازه حلساگسو، جیر، آگاه، ببیر، با اوزاع دنیا، با مبارزه کردن، با انقلابی گری و چونیتی بربرکانی کردن لگل همو چشن پلانکی داگیر کرایا و لهمو حوزه که اتوانین لبران بر داگیر کرا بوستین و بتایبتی لحوزه پیچیده نرما و دسالات نرما ایم داگیر کرد بچوک دینین به هاوکاری ایوا و ایم اتوانین آگر خبات کردانه لدله هر انسانی که کرده لپیر جنو پیر پیاک تامنال ساده و ساکار کرده روشن بکین. کلمه و ببعد بزانین لشارکان کردستان اما منال دیانز سالی کرده با کوکتل مولوتوف ادا لحیز داگیر کر. با بزانن ایم پیویستی من بوان یه پناب و شاخ بوین، پیویستی من بوان یه اردوگال حیج بشکاب کینو، پیویستی من به ون یه حتماً یکی کن به پیشمرگ و عالم و آدم بیوینید. نه اما پیویستی من به مثل تمام کردستان بیت پشت دیس کرس دولت کردی و بربرکانی کردن لبرام بره داگیر کر کردستانا. هر بویا مجبورین تمام میجوی تا استایی من بخوینینو، مجبورین تمام ساختار کردستان، تمام کسانی که خویان با کسایتی سیاسی حزب سیاسی کردی ازانن لگل یانا روبرو بینو بچالشان بکشین پردل سر ماهیت قیز و چپل داگیر کاریان لابدین. او جار بری چاوی کرد رو نبیتو، او جار ملت کرد اتوانی خوی ببینتو داگیر کر. ولم نیوانا حج کس بده با قوپانی کردیو، حج کس به هندی سرودی دار زیاغو، با میجوی که پر لخیانتی دار زیاغو، با انحرافی که گوری تاریخی مبارزاتی نیت مبارزه با کرد بفروشیتو، نی هویت کرد منحرف کات. و او بشل جمعیت کردستان که اصراریان لسر حماقت هست که دار دست داگیر کربن، او بشل جمعیت کردستان که اصراریان هست بناو مبارز بناو اندامان احزاب و پروپاگنده های احزاب کردی بزانن، اصراریان هست آگاهانه لمسیر مبارزات دیسان و برهم هینان و ای داگیر کاری لسر کردستانه قدم حلگرن، باشتر هر چیزو تر لمسیر بکشین دواوا لبر اوی
روش حتى روش دروات ما هي خائنانه در اكويد وبزانن لبران برمي جوا ايوه ايوه حتما دبي باسخ قوبن.